يلا هاي سماح جنبو بقرن لبندو لقراني سماح جنبو بقرن لبندو لقراني جبتنا بصرهاته ليجر مواب زواني لقل سيدهم دادي لسوينا السليماني قوتم البهاري لادا ونحلتك الشيطاني سيتسارتي برجي شوشو بطلق ودقا يوناني مصدج دسر دجبولي دام نابو بخورياني قوتم موزا بيهاجو دست بيخسر سكاني بكيفي خود بيهاجو نتي باب نزاني سيتسارقي الريبة دلقرد عمني بردك وكاني سق بابي حين انددقو دروال اوتوباني شش حودا كمان مابو بقينقو مصباني سيارك سريح دهات يتشي سقف تنتاني قوتمها قال لخود بي اودي بلوتياني سكم تواو نكرت يجير بوين فراناني سيارة سراقومو جملي بو لقرياني ومزاني توبياتيها سوي مقوندي لبناني كاتيك ساوم كردوا كاتبوين بين بتاني امن سرم تقيبو او يجدر هات بوشاني دكتور سلامي ليام كرت دوتم دكتور ساوماني دوتي يلا باردوا كرويشكاني سيتسار درزي دلي ددام بدستو الشان وراني دوتم وابزانم دكتور أتول لوش ناساني بخواي ضلهي دكتوري مروا بصنو حيواني السيد هنداد لولاي زياتر دبوجاني بنزي حنبري دابو راسو الشجر ياني هواري دكتوري كر دهي الشاه موجاني بدكتورك ايدقو خشكم باش دي دزاني او هبندو ابراما باش دزاني قوراني خشكمنا حقي مقرا توزك بيس الزماني امنش اور رمداوا جوابم داوا سكاني قوتم سيد سوني كاك سيدي سرجناني بس بين بالهي بوشيسوي اتوون دم الفاني وكورتيو مختصري جملي بقرم بزواني بازور سرطان يشينم بانم مبارقراني او اي خوي لمدابو بخوي وبخيزاني يجان لاقي سقدبو يقل دستي داجاني نصلحي او حاديثي ساسوين دم بقرحاني ونسيب كم سيد هندات سيزديني وسواني همو سربان دكانم وكاق رباسياني بوزيرك بحركي مردي لمردكاني كاكم ميمي تادانو اهلي باداواني اكو رجل شيا حميدم تحيراني بو اصور الشيديلم بو هيدلم بزواني او الزواني بو ظلم لسر نسمي دوماني منطق تصويري دكي شازي كاميرواني ليد ديار هوليري لسر نسمي دوماني بو سيدي برامانا ديلم متابياني بو سيدي برامانا ديلم متابياني یادی کاک سردار کن کوچی خوشویست دست دواکاری کاک رباسیان خوشویست هاي صلاة لخوشويستان لدي هاتو لشاري ريزي تايبتي مهيا وقورب ومنداري سرهز بدان جو بقرن لباندو للنواري هزار باندي ريز دكم وچي وسطي ديواري بناس نحم باندو هر باندي لي دباري بصر هاتي چي خوما باز دكم بالنواري امن لاجياني خوم زورم هيا يادقاري لا تمني قنزيتي زورم كردي بحاري نكزارك ودو سيزار زياتر لدو صدزاري 2018 بو خواستي يكبو برواري امنو سيتسار برادر دانيش دوين بخمباري قوت ما بابسين نادي دابني شين لباري سحادي ازدي شويبو باران تيم دباري دانيشتين لسرميزي سرميزي رقم ساري قارسون هاد قوتي فرمو سيدك اندا وكاري
گوتمان دوازدە بیرە بێ لەگەر بتڵە قەتاری دانیشتی خۆمان زەو کرد هەتا سەعات سێ چاری حیسابی سەرمێزی هات سەروی 200,000 لە بنی پێم هاتە خوارێ ئارەقەی شەرمەزاری هەر چارمان پێمان نەبوو خواوەچیل 1 دیناری گوتم ڕاست خۆتان زەوکەن بڕۆنە بە شەت و خواری خراب خۆتان سەرخۆشکەن باوێن گەزە و قەمپاری سەید هاواری دەکرد مۆشیلۆی بە هەزاری ڕێباز هاواری دەکرد خوایە باران بباری فەرمان پەنجەی خۆی دەژمارد گەیشتم وە ملیاری منتگ هاواری دەکرد من بەنە قاوش چاری ئەمن هاوارم دەکرد کێوە دەستە ئاقاری ئەمن هاوارم دەکرد کێوە دەستە ئاقاری سەر دەرکەیان نەماگرد دنیامان هاتە دیاری یەکسەر تەلەفۆنیان کرد لۆ شۆرتە و 104 زابد لێم هاتە پێشێ دەستی کرد بە پرسیاری گوتم جەنابی سەیدی گەلێ محتەڕەم دیاری گوتم بەڵام لە چاومن هێشتا ماتە منداری گوتی یەڵە باریاکەن بەدار عەسا و بەداری دار عەسایەکەم پێکات ئاگر لە چاوم باری ڕاش دەکەم ڕاوەشاندێ ڕاست بۆوە کەربازاڕی بۆوە شەڕ و ئاژاوە بۆوە شەڕی ئیجباری کەتینە بن پۆستاران باریان کردین بە پاری یەکەکمان خراپ جەو بوو وەک دەروێش گرتووی عاری دەی گۆتە زابتەکەی خێرە دەچیان بەتاڕی یەچکەل لەوی جەوتر بوو هەر ببوو بە یەکجاری بە زابتی لە گۆخارە هەیتم یەک داواکاری خوشتی خەسوم نەخۆشە دامێن لە لای تەواری ئەگەر ئەزیەتتان دەدەم دەممەمایە بێزاری لۆ خۆم تەکسێشی دەگرم دەم با بە 500,000 هەر لەو قسانەدا بووین زابت گیرە دەماری گەیشتینە مەرکەزی سوێن بە پەروەردگاری بە قورحان هەمومانیان هاڕی لەگەر پۆستاری تەعاودمان پڕ کردۆ بە ناوەی ئاخر جاری گوتیان نابی جارەچکە داختاندانێن بە خواری بۆ کاک زیرەک بە حێرگەی غیرەتی لێ دەباری بۆ ئاکۆ ڕەشی دەڵێم بابچمە سەرۆکاری بۆ ئاسۆ ڕەشی دەڵێم یا مەحەمەد و سواریاری یادی حەما بێنازی بە بێنازی دیاری ئەمنی جوانی بۆ دەڵێم یا مەحەمەد و سواریاری نیمی تادانۆی لێیە غیرەتی لێ دەباری بۆ ڕێباسیانی لەناو هەولێرە دیاری دەزانم کوڕی مەردی بۆ لێت نەکرێ ئینکاری سەیدی هیمدان لێرەیە بابچمە سەرۆکاری بۆ کاک هیوا کۆسرەتی بۆ هیوا کۆسرەتی سوێندم بە پەروەردگاری دەڵێن ئێستا زیندانە لە 4 دەوری دیواری ئینشاڵڵا ئازاد دەبێ یا مەحەمەد و سواریاری منتگ تەسویڕی دەکەی شازی فلیم بەرداری دەتوانم سوێندێ بخۆم لەناو هەولێرە دیاری حەما بەند و شەوشۆکە ئاگری لێ دەباری ئاگری لێ دەباری بە حەسبی مام دیاری ئاگری لێ دەباری بە حەسبی مام دیاری یا ڕەبی بێ بەڵابن هاتووە ئەو ڕۆمە میوانداری لە خزمەتیاندا هەما یا مەحەمەد و سواریاری ئای خوایە گیان بە ناوی تۆ کە گەورە و میهرەبانی خاوەنی هەموو دنیای بە درێژی و بەپانی خاوەنی هەردوو ئاو خۆر و مانگ و ئاسمانی تۆ خاوەنی ئینجیل و خاوەن کتێبی قورحانی بە تەنها و بێشەریکی تاک و تەنها و لێزانی ڕزق دەری مرۆڤی با هەموو شێوەکانی یەک بە یەک ڕزقتدایە ڕزق دەری هەمووانی کەس لە تۆ گەورەتر نییە خۆت ڕەحیم و ڕەحمانی مرۆڤ قەرداری خوایە با هەناسە و ژیانی حەقی وایە گشت مرۆڤ بە پیر و بە جەوانی سەر هەر نەگرێ لە سوزدەی دادەڕزێنی و جەوانی خێر و شەو نێژ و دووحە بخوێنتەوە قورحانی تۆیە هەتا دڵ لێدا هەتا لەبەر بێجیانی هەر قەرداری خوای گەورەین خوایە چەند میهرەبانی چاکەی تۆ نادەینەوە تا ڕۆژی زیندەگانی هەر خۆت گەورە و بەڕۆحمی بە خۆت لەسەر سەرمانی ئێستا دێمە سەرباسی دەوڵەتی کوردستانی حەز دەکەم زۆر بە جوانی باسکەم لە کێشەکانی بێجیاوازی باز دەکەم هەر هەموو حزبەکانی سەرەتا دەست پێ دەکەم لە کێشەی حوکمڕانی لە
بەچێشەی دەسەڵات و گرفتی پەرلەمانی من کێشەی شخصیم نییە لەگەڵ هیچ ڕەنگەکانی بەڵام وەک کوڕە کوردێک وەک لاوێکی سۆرانی هەرنا وەک هاوڵاتیەک زۆر بە پێویستم زانی دەنجینە ڕزای خۆم دەدەم بە حکمڕانی لە بۆ وەزعی کوردستان بە کێشم پەشیمانی تورکیامان پێخەنی بوو مقاول و بازرگانی لەولاش وڵاتی ئێران کارگەی حەزم مەکانی زۆر شتی بەسەر چویان بۆ وڵاتی ئێمەهانی لە خواردنی ئێکس پەیار هەتا دەرزی و دەرمانی هەر هەمومانی توش کرد بەسیل و سەرەتانی پارە نەمایە نەیبان بەهۆی خۆش گوزەرانی هەر هەمووی چاوی بڕیوە لەسەر وەت و سامانی دەناسوێن بەخوای گەورە کورد لێرە دەرزیە گیانی کەس خەمی کوردی نییە سەسوێندم بە قورحانی وەرن خەڵکی کوردستان گەورە و گچکە و جەوانی کوردستان بکەینە دووبەی بووە هەموو دانیشتوانی با گەنجەکان کۆز نەکەن بۆ وڵاتی بیانی بەسە هەتاکو کەنجێ کورد ئەوها بێژیانی هەتاکو کەی ڕۆڵەی کورد ئەوها ببتە قوربانی بۆچی دەبێ ڕۆڵەی کورد سوڵکە بۆ پار وەگنانی کەتینە زەمانەکی برا لە برای نەڕوانی کە ساگای لە کەس نییە لەبەر پارەی ژیرفانی کابرا ژیرفانی پڕبێ جێناداتە ویژدانی ئەوڕۆ ڕەفیقایەتی بووە بە بازرگانی ئەوڕۆ گەر پارەت هەبی لەلای خەڵکی گرانی گەر پارە و پوڵت نەبێ یعنی کەم و هەرزانی ئەوڕۆ کە دۆستایەتی بوویتە زێنی گەرانی خراپ هاتیتە سەرە بێدین بەم وەک شەیتانی شەردێم نیشتە ڕقی دۆست و خزم و زیرانی مۆنیکایەکی دەکڕم ڕەش دەکەم زامەکانی خۆمی لێ نەشعە دەکەم دەبمە چەرچی دەرمانی هەر لە سبێنێ زووتر نییە هەر لە سبێنێ زووتر نییە لەگەڵ مەلای بەیانی بە باش ماخیدا دەڕۆم ناچمەوە پەروێزخانی دەڕۆم بۆ شاری سەقەس دەچمە ماڵە ڕەحمانی سەد کارتۆنی لێ دەدەم بەڕیان دەکەم بەپانی بەڕێی قاچاق دێمەوە ناچمەوە ڕێی قەپانی بە کەڵازیە و بەڕانیە و بەحازیاوە و گرجانی بەسما پۆڵی دێمەوە ناچمە هەی بە سوڵتانی زادەکی پێدەزانم دێتەوە کەس دەزانی دەست بە تەوزیعی دەکەن کە هەولێر و ستێمانی 15 ساڵەوی شەی بکەم ناهێڵم کەس بزانی دەبی سارەچکە ئەوڕۆ بمە ساحێبی سخانی بەڵام ئەو کارەی ناکەم سەد نەعلەدە لە شەیتانی زۆر جاران بە خۆم دەڵێم حەمە تۆ موسڵمانی چی دەیڵێم بۆ خۆشیە حەز دەکەم باش بزانی بەوە نەو شەیمان تچی چین لە بۆ ستێمانی بەوە نەو شەیمان تشی دەچین لە بۆ ستێمانی بێ بەڵا بێنە ناڵێ خۆشی ڕێباسیانی میمی تادانۆی لێیە حەمەی ببتە حەیرانی بۆ میمی تادانۆی دڵمانی ها ڕەحمانی سەیدیمدا لێرەیە مەردە ڕادەگرێشتانی یادی هیوا کۆسرەتی مەردی لە مەردەکانی ڕەبی چاوم کۆرەبی کۆرە بم لە زیندانی ڕەبی چاوم کۆرەبی کۆرە بم لە زیندانی هاکە زیرەک بە حەرکە ئەوی دەڵێم بە جوانی بۆ زیرەک بە حەرکەی وی دڵێم زۆر بە جوانی چاوی حەما بەندۆیە بەخۆشی باش دەزانی من لە قاوش شەژمم یا ئیمانی ڕەوانی زیرەک زۆر هاگای لێم بوو ناشێ بڵێ نەیزانی یا ڕەبی بێ بەڵا بێ بۆوان دەڵێم بە جوانی چاوی حەما بەندۆیە ئەسڵاو لە فەهەد گۆرانی ئای خودایە سوێندەم بە تۆ هەزار جار دڵێم ئامان لە تۆ دەپاڕێمەوە قبوڵی کردو حامان خودایە بە خۆت گەورەی هەر تۆی پشت و پەنامان هەندێک کەس لەو زەمانەی بە درۆ دەبنە برامان بۆ مەسلاحەتی خۆیان دادەنیشن لە لامان باسی هەندێک کەس دەکەم بە شێعر و بە ئیلهامان بەڕاستی زۆر بێزارم لە دەست هەندێک زەلامان لە دواوە بەسمان دەکەم
هاي ببند بوتان باز هاي ببند بوتان باز دكم همو زاركانم ببند بوتان باز دكم همو زاركانم طبيعي فرق زياوازي سوكي الشاركانم رزي تايبتي مهيا وهوا داركانم